Deki ben sana hizmetkarım. بەڵێ فەرموو. ئەلو بەڵێ. ئەلۆ. بەڵێ گوێم لێتە فەرموو. گوێت لێمە ئێستا؟ بەڵێ فەرموو. کێ بووی جەنابت؟ بەڵێ. ناوم دەنیزە. دەنیز خان لە فەرموو. تورکیا تەلەفۆن بۆ دەکەم. سەرچاو فەرموو. بەڵێ تورکی نازانیت؟ نەخێر ببوورە. Hayır bilmiyor diyor. Tamam ئێستا من لەگەڵ عەلی هاوڕێمە. بەڵێ. باشە بێکانێ قسەت لەگەڵ دەکەین. بەڵێ. دەمانەوێ ببینە دۆست لەگەڵت کاک ئەردەڵان. بەڵێ. یعنی خۆت دەزانی ئەو شوێنی مەنتیقەی لای ئێوە کەسانی هینن ئەو جەماعەتی پەکەکە معلوماتمان لەسەر ئەوانەیە بتوانی یارمەتیمان بەی بە هەموو شێوەیەکمیش مادی و مەعنەوی ئەتوانم یارمەتیت بەم. یعنی بڕوا بکە دۆستم یعنی دوژمنت نیم چونکە من هیچ ئیلاقەم نییە نە بەسەر کەسی کوردەوانێ نە بەسەر هیچ شتێکتانەوە لە عێراقیەوانێ. بەڵێ. فقط لەگەڵ ئەو کێشەم هەیە لەگەڵ پەکەکە لەگەڵ کرمانج یعنی ئەوانەی کە تورکن. بەڵێ. بەس کێشەم لەگەڵ ئەوانە هەیە. یعنی تۆ دۆستمی دۆستی هەتا سەر بەس یعنی لەگەڵ ئەوانە دۆستایەتیمان نییە. بەڵێ. تۆ جەنابت لە کوێیت؟ لە ئەنقەرەم. ئەها لە کوردستان یعنی؟ عێراق ناخێر. تۆ کێم ژمارەی منی دا بە جەنابت؟ ئێمە دەوڵەتین کاک ئەردەڵان لە کوێ بمەوێ توانم تەلەفۆن بکەم. ئاخر جەنابت وەکو شەخس قساکەی؟ بەڵێ. جەنابت وەکو شەخس قساکەی یا وەکو حکومەتی تورکیا؟ نا وەک حکومەتی تورکیا قساکەم. Sen kişi sende konuşuyorsun ya da devletten konuşuyorsun. Devletinle konuşuyorum. ئەگەر یعنی ئیشەڵا هێنت بزانیە تورکیە گینام بە مدیرم قسەی لەگەڵ کردیت هەیە. بەڕێزم ببوورە من ناتوانم بەڵێ. هاوکاریتان کەم لە هیچ بوارێکی ئاوایە. تۆ کوردیشی من ئامۆژگاری جەنابیش ئەکەم کە لەو شتە دوور کەویتەوە. بەڕاستی ئەوە تۆ خۆ مادەم کوردی چۆن شتێکی ئاواکەی هاو کورد نیم. تۆ کورد نی؟ کورد نیم بەڕێزم. کورد نیم من تورکم. ئەی تۆ بەڵام زمانم شەش زمان دەزانم. بەڵێ. وەڵاهی داوای لێبوردن ئەکەم من ناتوانم شتێکی ئاوا بکەم. من هاوکاری نە تورکەکەم و نە هاوکاری داگیرکەری تورکەکەم و بە داگیرکەریشیان ئەزانم و من هەتا بشتوانم دژیان ئەوەستمەوە. Ona diyor ki ben şeyde size yardımcı olmayacağım yani ben sana bir tavsiyem dedim yani Kürt olarak sen Kürtsün diyor. Sen o işi yapma diyor uzak diyor. Hayır Türk değilim dedim. Gün say peşindeyiz de. Aha. Böyle gün say peşindeyiz de. Bir de diyor ki siz mesela şeysin düşman. Hı? Gün say. Gün say 1 2 4 say. Aha. Senin de peşinden geleceğim de. Zor başa.